شەڕی کۆبانێ و ئەفرین. کاتێک تورکیا هێرشی سەربازی لە دژی ئەفرین دەستپێ کرد، زۆر کەس باس لەوە دەکەن لە ڕووی بەرخۆدان و خۆراگریەوە ئەفرین دەبێتە کۆبانی دووەم. ئەگەر سەیری خاڵی هاوبەش و جیاوازی نێوان هەردوو شەڕەکە بکەین، ئەوە بەرچاوڕوونی زیاترمان دەبێت لەسەر شەڕی ئەفرین. یەکەم لە شەڕی کۆبانێ لە ساڵی 2014 یەپەگە و یەپەژە وەک دوو هێزی تازە دامەزراو بوون، هەروەها تەنها یەک شەڕیشان کردبوو، ئەویش لە دژی بەری نووسرە بوو لە سەرەکانێ لە ڕۆژاوای کوردستان لە ساڵی 2013دا. بەڵام لە ئەفرین نزیکەی 5 ساڵ بەسەر دامەزراندنی یەپەگە تێپەڕ بووە. جگەلەوە چەندین شەڕیان لە دژی گروپەکانی ئۆپۆزیسیۆنی سووریا کردووە، چەندە شەڕەکان لە ڕووی سەربازیەوە فەرمی نەبوون، بەڵام ئەزموونی یەپەگە و یەپەژە زیاتر بووە. دووەم خاڵێکی جیاوازی نێوانیان چەکی قورسە. ساڵی 2014دا لە کۆبانێ یەپەگە چەکی سووکی پێبوو، بەڵام پێشمەرگە بە چەکی قورس پشتیوانی کرد. لە ئەفرین یەپەگە بە چەکی سووک و مووشەکی دژە تانک شەڕ دەکات، پشتیوانی چەکی قورسی نیە لە ئێستادا. لە کۆبانێ فڕۆکەی هاوپەیمانان داعشیان بردوومان دەکرد، یەپەگە بەرگری دەکرد، دواتر پێشڕەوی کرد. بەڵام لە ئەفرین لە ئێستادا لە ئەفرین فڕۆکەکانی تورکیا یەپەگە و چەک و تەقەمەنیەکانیان بردوومان دەکەن کە ماوەی 12 ڕۆژە شەڕ لە ئەفرین بەردەوامە. لە کۆبانێ و لە شەڕی کۆبانێدا مەیدانی شەڕ زیاتر خاکی تەخت بوو، ئەوەش لە بەرژەوەندی یەپەگەدا بوو کە فڕۆکەکانی هاوپەیمانان بە ئاسانی چەکدەرانی داعشیان دەکردە ئاماج لە کاتی شەڕی کۆبانێدا. بەڵام لە ئەفرین مەیدانی شەڕ چیایە؟ ئەوەش لە بەرژەوەندی یەپەگەدایە. لەبەرەوەی فڕۆکەکانی تورکیا ناتوانن بە ئاسانی سەنگەرەکانیان بکەنە ئاماج و بۆ بەرگریکردنیش گونجاوترە. پێنجەم لە کۆبانێ لە کاتی هێرشی داعشدا هاوڵاتیان لە شارۆچکە چوونە دەرەوە و بەرەو باکووری کوردستان و تورکیا ڕۆشتن. بەڵام لە ئەفرین ژمارەیەکی کەمی هاوڵاتیان دەبێت تا ئێستا دانیشتوانەکەی لە شوێنی خۆیان ماونەتەوە. خاڕێکی دیکە لە کاتی هێرشی داعشدا لە ساڵی 2014دا بۆسەر کۆبانێ پێگەی کورد لەسەر ئاستی نێودەوڵەتی کەم بوو، وەک شارۆچکەیەکی سووری سەیری کۆبانی دەکرا ئەو کاتە. بەڵام لە ئێستادا هێرشی سەر ئەفرین هاوکاتە لەگەڵ زیادبوونی بەرخۆدان و بەهێزبوونی پێگەی سیاسی کورد لە سووریا و لەسەر ئاستی نێودەوڵەتیش کورد لە سووریا بەتایبەت پێگەی بەهێزتر بووە. لە کاتی هێرشی داعش بۆسەر کۆبانێ شارۆچکە بە تەواوی گەمارۆدرا بوو لەلایەن داعشەوە. بەڵام ئێستا هێرشی تورکیا بۆسەر ئەفرین لە ئێستادا لە کاتێکدا کە شارۆچکە لە هەموو لایەکەوە لەژێر گەمارۆی تورکیا و ئۆپۆزیسیۆن و حکومەتی سووریادایە.